کەش و هەوای ئێرە زۆر ساردە لە ڕاستیا پیاو ناتوانێت لە دەرەوە بژی چونکە کەش و هەوایەکی ساردی هەیە ئاو داینە لە مینەکە بەسێت وەڵا بەشە سوتەمەنی لە ڕاستیا بەرمیلێکیان هەیە بەڵام بەرمیلەکە کابرا شیشێکی پێ بوو تێکرد بە لاری لە ڕاستیا لێوەشە دە سانتیم لێ دزی 180 لیتر 170 لیتر دەنەچوو ئەگەر وەکو حەقیانە سەرفی کەین و بدەی ماڵ و مناڵ سەرف سەرمای نەبێ بەلانی کەمە چوار بەرمیل دەبێت. لە ناچاریا مەجبوری دار بەکار بێنی دەگە داری وشکت دەست کەوت داری وشکە بڕی داری وشکیشت دەست نەکەوت تر چارە نییە. ئەوا میللەت ناڕوا بەڕێوە لە ڕاستیا لە مامە ژیان نییە ئەم خەڵکی واتیا نە نەوت هەیە نە ئەوە ئارد گران بووە و وەزعی هەموو شتێک گران بووە. لانی کەمەوە گە چوار بەرمیل کڕین 650 هەزارمان هەیە بەلانی کەمەوە. زۆریش نییە لە ڕاستیا زۆری دەسەڵاتی ئەو پارەیشی نییە بیکڕێ ئاوا بە لە بازاڕی ڕەش بیکڕێت. ئەوەی ڕاستی بێ ئەگەر ئێمە بمانەوێت بە ڕێکوپێکی و کە سەرمامان نەبێت تقریبن ماڵێک لێرەیە پێویستی بە حوت تا هەش بەرمیل نەوت هەیە ساڵانە. لەبەرئەوەی ناوچەیەکی ساردە بەفری زۆر لێ ئەبارێ ئەمە دوسێ ساڵە بەفر ئەوەندە نابارێت ئینا ساڵانی ڕابردوو بەفری باش ئەباری لێرە ئەم ساڵ نەوتمان پێ دراوە ماڵی بەرمیلێکمان پێ دراوە بەرمیلێ بەشی هەر هیچ تێ ناکات ئەگەر بەکاری بێنین لەوانەیە بەشی هەر سەماوەر و تەباخێک بکات زیاتر نییە ناچاریە دار بەکارێنین زۆربەی ئێستا ماڵەکان دار بەکارێنێت داریش ئەویش داری وشک نەماوە ئەبێ پەنا بەرین بە دارە تەڕەکان داری تەڕ ببرین ئیتر من من ئەم ساڵ ئۆڕاڵی دارم کڕیوە بە تقریبان 400 هزارم پێیاوە بێ ورکردن و شتیش ئەمە مشاری ژێکردنی ئەم مشار سەعاتی بە 20 هزار ئیش دەکات ئەگەر بتەوێت لەوەش 70 هزاریە تقریبان ئۆڕاڵێ دار بۆ ئێمە 400 تا 500 هەزار دینار ئەکەوێت. وەزیر سامانە سوسیانتی خۆمە شما هەموو ماڵێک نەوتیان بۆ بە وەڵای نازانم بە هیوان چاوەڕێیەکەین بێت ئیشەڵا. ساڵانە ئێمە پێویستمان بە پێنج بەرمیل نەوتە بەڵام یەک بەرمیل نەوتمان ئێنێ ئەوی بە نیوە و نیوە ناچڵ لە کە دەرامەتمان تەواو نابێ بە بەرمیلەکە مەجبور پەنابین بە خاک و هەردەکەمان دار و درەختەکەمان ئەبڕین لە بۆ سوتەمەنی ئەویش ئیش تاوەکو نییە حکومەت دێ بە گژمانا و لێمان هەڵا قڕێ ئەڵێ نابێ دار و درەختەکە ببڕن ئەی جا ئێمە کە نەوتمان نەیاتێ و شتمان نەیاتێ ئەو مەخلوقە ڕق ئەبێتەوە و سەرمایە و سارد و سەرمایە و هیچ دەرامەیەکی نییە و مەجبورە هیچ کار و پێویستاتێکمان نییە ئەگەر نەوتیشمان نەیاتێ مەجبورین ئەبێ دار و درەختەکە ببڕین و بیسوتێنین ئینا مناڵەکانمان هەمووی ڕق ئەبنەوە لە سەرما. یەک بەرمیل دال ئەو میلەتە نایە لێرە پێنج بەرمیل کەمتر بێت دایە میلەت نایە پێنج بەرمیلەکەمان نایەتێن بەرمیلێکمان بە تەواویش نایەتێ بەرمیلەکەش 55 هەزار دینارمان لێ ئەستێنێت ئێستا بەویشە نامان ناتێ ئەوایتی ئێمەش مەجبورین نە کەسابەتمان هەیە نە هیچ شتێکمان هەیە ئەو مەخلوقە هەمووی بەتاڵە لویا هەرژاوەتە سەر ئەو عەرزە ماڵ و مناڵی قوڕبەسەر بە بێ دەرامەت بە بێ پارە بە بێ هیچ شتێک مەجبورەکە دار و درەختەکە ببڕێ.